ئەیژن تۆ شاجوانی فریشتەکانی ئەزدانی خۆر و مانگ وەستێرە و هەسارەکانی وەستا بوون لە چاوەڕوانی بوونی تۆ تا پەروەردگار تۆی بۆ گەردوون هانی ئەی پیاو ژن ئاوە بۆ هەتوانی جان و جەستا سحری جوانیە و بەرامەی هەستا لا عەقڵمەند جێی بایەخ و مەبەستا وەک هەر بنیادەمێ بە چاو و گوێ و دەستا ئەی پیاو ژن ئاوە بۆ هەتوانی گیان و جەستا نەگەواوەی دەستی ئەو مەیخۆرەی ئاوێزانی عەرەقە و ساتێکی کەم پێی مەستە جوانی گەردوون بێژن بەتاڵە نیشتیمانی بێژن مەحاڵە سەراسیمای گوڵی باخان نابم دوای چەند ڕۆژێ سیسە و هەڵدەوەرێ شەیدای ژنم ڕۆژ لە ڕۆژ زیاتر مێهرەبانی و هەناسەی گەرمی عەتر نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ نما دەکا و بە باڵامدا هەڵدەگەڕێ وەک چۆن ژیان بێنان و ژان نابێ وەک چۆن نیشتیمان بێ خاک نابێ وەک چۆن شاعیر بێخەم نابێ خۆشەویستیش بێژن نابێ ئەی پەیڕەوانی نەریت و دابی چەوت بەهۆی ئێوە مرۆڤایەتی لە کار کەوت دوای چارەی دەردی دەروونتان کەون چیدی مەژاکێنن جوانی کەون سبینابنەوە و دەستە ڕەشانەی سوور کراون بەو ڕۆحەسپیانەی لە جەستەی ژندا شەقار کراون لە جەستەی ژندا شەقار کراون باش بزانای نێرینە ئەوە ژنە بۆ ژیان هەوێنە مرۆڤایەتی مەدۆڕێنە لە دڵ دەرکە ڕکوکینە مەبەدار دەستی کۆنە پەرستی بۆ دواکەوتووی و ڕەگەز پەرستی ئەوە ژنە لە ژین تا با هاو بەش بێ نەکۆی لە بێ و چەوساوەی بێ بەش بێ لە بری کامەرانی زوخاو چێش بێ ئەو نێرانەی کەلەی سەرتان پڕە لە نەریت و هەڵەی کەلتورتان یانی ژن و خۆتان کەنەتانە و پۆتان نەتباری ناوێ هەرکە لە سەرتان مەکوژن پەپولەی گوڵی باخی ژیان بە ناوی ناموس و شەرەفەوە چیدی مەسووتێنن جەرگی دایکان بە ئاهوناڵەی پڕ ئەسەفەوە ئەو نێرەی ئاوا لار و لەوێرە بۆ ژن کوژی مانشێتە و سەردێرە شکست خواردوو ژینی بەرەو هەڵدێرە ناڵێم پیاوە دەڵێم ئەو نێرە بێخێرە ئەو نێرانەی ئاوالار و لەوێرن بەسە چیدی ژیانی خۆتان و گیانی ژن و دڵی منیش بە کوشتن و بە سووتانی بەرەوگرتن و لێدانی بە جەور و چەوتی بێویژدانی چرای ڕۆشنایی ژیان ڕەژمەکەن و مەدەن بەزایە جگە لە ژن کەسێ نییە پەری و حۆری ئەم دنیایە
جگە لە ژن کەسێ نییە پەری و خۆری ئەم دنیاە زەردە پەڕی خۆری هیوایە ژنی ژوە خاک خاوەن ئاڵایە ژنی ژوە خاک خاوەن ئاڵایە